شاندەیەك ji کوردên سوورە لە مۆسکۆ دۆ چارشەمبێ نیویزگەها نوونەرتیە ڕێڤەبەریا خۆسەری بکرن وەک گاوەکێ بۆ بەهێزکردنا تێکیلێن دە ناوبەرا رووسیا و کوردên سوورێدا بەپێش بکەون بەرپرسی هەڤگرتنا ناونەتەوەی یەک کۆمەڵەیەن گشتی یێن کوردی میراب شامۆیێڤ دە مەراسیما پێشبەکردنێ دەژ ڕاگەهاندنی نەردیار کرد گو ئەڤ پێڤەژۆیەکە گرینگە بۆ کوردên سوورێ و هەروەهاژ ملەتی کورد بگشتیرە و تەکەس کرد گو رۆڵا رووسیا دە سیاسەتا ڕۆژهەڵاتە ناڤیندا رۆڵەکە سەرەکەیە و ئەو نیویساندنا سیناریۆیان دەبەشدارە دە مەراسیمێدا نوونەرە ئەوروپایە کانتۆنێن ڕۆژئاوا سینە محەمەد و پەرلەمانتارە هەدەپەیە ئامەدێ فەلەکناس ئۆجا و نوونەرێن حکوومەتە رووسی و سازیێن جوڤاکیژی ئامادەبوون هێجای گوتنێ گۆڕێڤەبەریا خۆسەری بەری ئانها نوونەرتیە خوا لە باژارێ سلێمانیە ڤەکردنە و هەوڵ ددن گوێل هەن پایتەختێن دنجی وەکە پاریسێ بەرلین و واشنتۆنێ ڤەکن هەروەها دێرولاتێن عەرەبیژی وەک مەسرێ و ئوردنێ ڤەکن لە گۆری هەن چاڤدێران گوێ ئەڤ گاڤ نائارامیە تێکیلێن تورکیە و رووسیە بەهێزتر بکە پێشتی گوێ ئەو نائارامیت ئەنجاما ڕوخاندنا تورکیە ژ فرۆکیە رووسیرە لەسەر سینۆرێ خوا بە سووریرە دەست پێکردبوو